توندوتیژیەکان جیاوازن، هەڵبەتە لەسەر ئاست هەر ئاستێکا توندوتیژی بەرامبەر بە ژنان هەیە، کاری ڕۆژنامەنووسیش دانەبڕاوە لەو بابەتە و بینیوانە لە ماوەی پێشووتریش ژنانی زۆر هەبوون و هەر لە ژنان ڕووبەڕووی توندوتیژی بوونەتەوە لە لە کارەکەیان جان ئەو توندوتیژیانە بە جۆری جیاواز جیاواز و لە شوێنی جیاواز جیاواز بەڵام بابەتەکە ناکاتەوەی کە بڵێن شتەکە موتڵەقەوە لە هەموو شوێنێکە هەر بوونی هەیە یانی شتەکە 100% بێ بەڵکو بە شێوەیەکی ڕێژەییە. تێڕوانینەکە لە کۆمەڵگاوە سەرەتا ینی سەرچاوە ئەگرێ لەوێوە کە تێڕوانینەکە بەو شێوەیە کە کەسی یەکەم لە خێزانە چۆن پیاوە بە هەمان شێوە دەکرێت لە نێو دەستگایەکیشە کەسی یەکەم هەر پیاو بێت بۆ ئەم تێڕوانینانە بنە هۆکار بۆ ئەوەی هەم ژنان لە شوێنی کارەکەیانە بچەوسێنرێتەوە هەم بەوەی کە کەسی پلە یەک نەبن کەسی پلە دوو بن و هەم بەوەی کە دەرفەت ئەدا بەوەی کە توندوتیژیان بەرامبەر بکرێت جا توندوتیژی جەستەیی بێت یاخود توندوتیژی دەروونی بێت. هۆکارەکان وەک ئەوەی کە باسمان لێوە کرد یانی زیاتر هۆکارەکە لە کۆمەڵگاوە سەرچاوە ئەگرێت و لەوەوە سەرچاوە ئەگرێت کە کەسانی یەکەم هەمیشە پیاوان پێیان وایە کە ئەوان کەسانی یەکەمن و ڕەنگە ڕەتدانەوەیان بۆ ئەو بابەتە هەبێت و پێیان قبوڵ نەکرێت هەنێ کات کە ژنان بتوانن لەوان بەتواناتر بن یاخود پێیان وابێت دەرفەتەکان زیاتر بە پیاوان ئەبێ بدرێت بەرامبەر بە ژنان و دەرفەتەکان بۆ ئەوان کەمتر بێت و ژنان زیاتر لە پرسە لە ئیشە کۆمەڵایەتیەکانە بەشداری بکەن بۆ نمونە لە ئیشی مامۆستایی بێت لە پزیشکیە بێت زیاتر لەو کارانەیە خۆیان ببینەوە نەک لە ئیشێکی وەکو ڕۆژنامەنووسیە دەزگا بۆ دەزگا ئەگۆڕێەوە کەوێتە سەر ئەو ڕۆژنامەنووسەی کە خۆی ئەچێ بۆ شوێنێک کارەکە ئەیوێت لە چ بوارێکە کار بکات مەرج نییە من لەبەرەوەی کە ئەمەوێ کاری ڕۆژنامەنووسی بکەم و بەردەوام بم ئیتر هەم هەر کارێک بێت قبوڵی بکەم ئەوە لەبەرچاوەگرم کە وەکو ڕۆژنامەنووسێک خۆم ئەمەوێ لەسەر چی کار بکەم و لە چ دەزگایەک کارەکەم هەموو ئەمانە کاردانەوە و ڕەنگدانەوەی ئەبێت. بەپێی کار ئەگۆڕێت، بۆ نمونە ڕۆژێک کە خۆپیشاندانێک هەیە و تۆ پەیامنێرەکەت ژنە ئەوکاتە کارەکەی ناچاری ئەکات کە سەردانی ئەو شوێنە بکات ئەوەیە کەوێتە ئەستۆی دەزگاکەی کە لە دوایەوە چۆن مامەڵە لەگەڵ پەیامنێرەکە ئەکات و تا چەند ئەو ئەدەوات و کەرەست و ئەو کەرەستە و کەرەست کەل و پەل و کەرەستانەی پێ ئەدات کە لە میانی کارەکەی ئەبێت هەڵی بگرێت و لە دوای ئەوەش کە چۆن مافی ئەپارێزێت لەوەی کە خوا نەخواستە گەر تووشی ڕووداوێکی نەخوازراو یان جۆرێک لە جۆرەکان لە توندوتیژی لە هەڕەشە بووبێتەوە. حەتمەن لە ڕێگەی سۆشیال میدیاوە ئەوەمان زۆر زۆر بەدی کردووە جا ئەم توندوتیژیانە زۆر زۆر خەریکە بەربڵاوترە بن چونکە ڕێگایەکی ئاسانە و ئاسان دەستی بۆ ئەبردرێ وەک هەر کەسێک ئەتوانێت لەژێر هەر ناوێکە ئەکاونتێک یاخود لە ڕێگەی هەر پلاتفۆرمێکەوە بتوانێت کە بەکاریهێنێت ببێتە هۆی ئەوەی هەڕەشە لە ڕۆژنامەنووسەکە بکات بەتایبەت بۆ ڕۆژنامەنووسانی ژنان کە زیاتر بە کەیسی کۆمەڵایەتی ڕووبەڕوویان ئەبنەوە چونکە ئەزانن کە بۆ ئەوان زیاتر بابەتەکە گرنگی پێدەرە یاخود وەک چۆن بڵێن زیاتر بۆ ئەویان بۆ ئەوان ئەو بابەتە هەستیارە بۆیە بەڵێ ئەو جۆرە ینی هەیە و ئەو جۆرە لە ڕێگەی توندوتیژی بێت یاخود پێشەلکاری بێت بەدیمان کردووە زۆریشە. هەڵبەت جارێ بێ سەرەتا ڕوون بێ کە کارکردنی ئەم کەسە واتە ئەو کەسێک کە پەیامنێر بێت یاخود ڕۆژنامەنووس بێ دەستگەز پەیوەندییەکە بەو دەزگایەوە ماف و مەرج و کۆمەڵێک شت هەیە کە ئەبێ بە یەکتری بڵێنەوە کە منێکە وەکو ڕۆژنامەنووس ڕوەکەمە دەزگایەک ئەبێ بزانم کە مەرجی ئەم دەزگایە چییە کاری ئەوان چییە وە لە بەرامبەریشە مەرجەکانی من چییە بۆ ئەوان ئەبێ هەردوولا پابەند بن بەوەی کە لە نێوانیاندا هەیە و دواترش بیرمان نەچێت بۆ سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان لە لقە جیاوازەکان لەوەی کە لە شارەکانا هەیە زۆر زۆر گرنگە لەو کاتانەیە کە بتوانن مافی ڕۆژنامەنووس بپارێزن ئەگەرچی لە نێوان دەزگاکەش یەک گرێبەستێکی کردبێت جا ئەگەر هەر کێشەیەک ڕوو بدات ئەوان بتوانن لەو بابەتانەیە تەداخول بکەن. بابەتی کۆمەڵایەتی بێگومان ئاستەنگی تایبەتی خۆی هەیە و ئاستەنگە لە بەرامبەر هەر کچێک کە سەرەتا نەک تەنها بۆ کاری ڕۆژنامەنووسی ڕەنگە بۆ هەر کارێکی دیکەی جیاوازتر بتوانێت دەستی بۆ ببات حەتمەن ڕووبەڕووی ئەو شتانە بێتەوە سەرەتا لە خێزانەکەی خۆی خۆتەوە ڕووبەڕووی ئاستەنگیە بیتەوە بەڵام لەگەڵ کاتە پێم وایە ئەگەر بەردەوام بی لەسەر کارەکەت ئەتوانی تێبپەڕێنیت بەڵام بێگومان ئاستەنگی کۆمەڵایەتی زۆر زۆرە و دوای ئەوەش کە تۆ کارەکەیت ماوەیەکی زۆر لە کارەکەت ئامێنیتەوە ڕۆژانە بەشتی بچووک و بە کار و کاردانەوەی جیاواز هێشتا کە ئێمە ئەو ئاستەنگیانە بەدیەکەین. بۆی بەردەوامی بە کارەکەت بدەی باشترین شت ئەوەیە کە تۆ گوێ لەوە بگریت یانی گرنگی بەوە بدەیت کە خۆت لە کارەکەی خۆتا چیت هەوێ واتە تۆ ئامانجێکی ڕوونت هەیە و ئەزانیت کە کارەکەت بۆچی هەڵبژاردووە و بۆ کاتێکی کاتی نەبووە یان بە هەر حاڵ ئەگەر بۆ کاتێکی کاتیش بێ گرنگ ئەوەیە کە تۆ گرنگیت بەو کارە داوە و کارەکەی خۆتت هەڵبژاردووە کە ئەمە گرنگترین شتە بۆ ئەوەی لە کارەکەت بەردەوام بیت بە تایبەت لە کاری ڕۆژنامەنووسی گرنگترین شت ئەوەیە کە بەڵێ ڕووبەڕووی ئاستەنگە بیتەوە و ڕەنگە ئاستەنگەکان هەنێک جار لە خۆتەوە سەر هەڵبدات لەوەی کە خۆت توانایی. توانایی خۆت نەتوانیت پەرەی پێ بدەیت یاخود نەتوانی بەردەوام بیت بەڵام گرنگترین شت بۆ هەر ژنێک کە دەسەدات بە کاری میدیا ئەوەی کە بەردەوام بێت لە کارەکەی و لەگەڵ کاتە چۆن لە هەر کارێکی دیکە درێژە بە کارەکەیان ئەدەن و بەردەوام بێت حتمما بۆ میدیاشەوە شتێکی گرنگە و ئەتوانێت بە بۆ بەردەوامیدان و بۆ کارکردنێک کە ڕۆژانە پەیڕەوی ئەکات بەو شێوەیە لە کارەکەی خۆیا بمێنێتەوە. هەڵبەت گازندە و گلەیی زۆر هەیە لەسەر ئەو بابەتە، یاسای ڕۆژنامەنووسی بە هەردوو ماددە جیاوازەکەیەوە تاوەکو ئێستا باس لەوە ئەکرێت کە لە نێوان شارەکانە جیاوازی تیا ئەکرێت و بەتایبەتیش لە دادگاکانە پەنا برێتە بەر یاسای عێراق و بە یاسای عێراق کارەکرێت نەک بە یاساکانی هەرێمی کوردستان کە ئەمەش گیروگرفتی زۆری لێکەوێتەوە سەرەنجام سەرکێشەی بۆ ئەوەی کە ئەو ڕۆژنامەنووسە بەپێی ئەو سکاڵای لەسەریەتی یان بەپێی ئەو مادە یاساییە کە ئەبێت مامەڵەی لەگەڵا بکرێت بە پێچەوانەوە مامەڵەیەکی توندوتیژ توندوتیژیانەی زیاتری لەگەڵا ئەکرێت.